بەڕێزان بەردەوامین گفتگۆ دەکەین لەبارەی شێوازی دابشکردنی ئاو لە شاری سلێمانی بۆ ئەمساڵ بۆ هاوینی ئەمساڵ بە تایبەت هاوڵاتیان بترسن نەترسن کێشەی کەماوی هەیە نییە چۆن هەوڵ دراوە چارەسەری کێشەی کەم ئاوی بکرێ لە شاری سلێمانی لە گەڕەکەکانی شاری سلێمانی و شێوازی دابشکردنی ئاو لە شاری سلێمانی چۆنە گفتوگۆی ئەم پرس و باس و بابەتاکەین لەگەڵ زۆر بەڕێز کاک بەختیار شێخ تایر بەڕێوبەری ئاوی سلێمانی کاک بەختیار سڵاو لێبێ. سڵاو لێوی بەڕێزیش زۆر سپاس بۆ میوانداریەکەتان. بەخێراتی سەرچاو. کاک بەختیار با لەوە دەست پێ بکەین لەم دوو سێ ڕۆژەی ڕابردوودا هەندێک کێشەی دابەشکردنی ئاوە بوو پێمان بڵێم کێشانە چی بوون بۆ دروست بوون؟ دووبارە سپاس بۆ میوانداریەکەتان. ئەو گرفتەی کە لە چەند ڕۆژی ڕابردووە دروست بوو هەندێک لە گەڕەکانی شاری سلێمانی کە دواکەوتنی سەرەی ئاویان نەبوو بەڕاستی گەڕایەوانێ بۆ دوو هۆکار هۆکاری یەکەمیانەوە بوو کە وەکو بەرنامەی ساڵانەمان یا زۆر جار ناچارە بین بە پاکردنەوەی شوێنی وەرگری ئاوەکانمان لە پرۆژەکانی ئاوی دوکان بەڕاستی باشە بەهۆی ئەو گەشتیارە زۆری کە لە ماوەی ڕابردووە ڕویان کردووە شارۆچکەی دوکان بەڕاستی بتەوێ نەتەوێ ئەو گەشتیارانە پاشەڕۆ بەجێڵن پیسێکنە ناو دەریاچەکەەوە بەڕاستی بۆ بۆ هۆی گیرانی فلتەرەکانمان شوێنی وەرگرەکانی ئاو و بەڕێوەبەرایەتیمان هەستا بە ڕاگرتنی هەردوو هەناردەکردنی پرۆژەی ئاوی دوکان یەک و دوو بە هاوکاری بەنداوی دوکانی بەڕێوەبەرایەتی بەنداوی دوکان ئاوەکەمان ڕاگرت بۆ ئەوەی شوێنی وەرگرەکان پاکینەوانێ ئەمە خۆی لە خۆیان لە هێڵێک هێڵی دوا یەک ڕۆژ سەرقاڵی و پاکردنەوەی بوون بەڵام لە هێڵی یەکە بە یەک ڕۆژ تەواو نەبوو بۆ ئەوەی جاریش تر پەنا نەبینەوە بۆ ڕاگرتنی ئاو ئەویش دوو ڕۆژی پێچوو ئەمە وای کرد کە دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ دابشکنی ئاو لە کاتی خۆی دوا بکەوێ و هۆکاری دۆمیشیانەوە بوو لە کاتی هەنا دەرکردنەوەکەیە کێشەیەکی کارەبامان بۆ دروست بوو لە محەتەی داری کارەبا بەسپاسەوە و دەستخۆشیەوە بۆیان ئەوانیش توانیان چارەسەری کێشەی کارەباکە بکەن و لە دوێنی ئەوارەوە هەناردەکردنی ئاو و دابەشکردنی ئاو دەستی پێکردووەتەوانێ لە ناو شاری سلێمانی. باشە کەواتە ئەو کێشەی چەند ڕۆژی ڕابردوو کێشەکە کاتی بوو و بەهۆی ئەوەی کە باست کرد ئەو گرفتە کاتیانە دروست ببوو گرفتەکە گرفتی درێژمەودا نییە و دووبارە نابێتەوە ینی چەند بارە نابێتەوە لانی کەم لەم هاوینەدا. کاتەکەی ئەوە بوو کە هاوڵاتی دڵەڕاوکێی بۆ دروست بێ وازانێ کە ئیتر سەرەتای وەرزی هاوینە و ئیتر بەم شێوازە ئەبێ نەخێر ئەمە شتێکی کاتی بوو ئێمە کە ویستمان شوێنی وەرگرەکان پاکینەوانێ بۆ بەهۆیەوە کاری وەی کە هەناردەکردنی ئاوی کەم کردبوو فلتەرەکانی گرتبوو شوێنی وەرگرەکانی وەکردو عنی وەکو پێویست ئەو ترومپایانە ئیشی نەکرد ئەمە جیاوازە وەک لەوەی کە بڵێ کەم ئاوی هەیە کێشەی کەماویمان نییە کێشەی کەماویمان تا ئەم بەروارە نییە. باشە بەپی مامەڵەیەوە بە پێی ئەزمموونیەوە ئەم ساڵ چۆن پلانتان داناوە چۆن بەرنمەتان داناوە بۆی کە کێشەی کەماوی بۆ هاوڵاتیان دروست نەبێ خۆی گرفتەکە لە کانیاوی سەرچنارە، کانیاوی سەرچنار بە ڕێژەیەکی بەرچاو دابەزیوە، بەڵام تا ئەم دەقەیە نەمانێشتووە ئەو کورتێنانە دیار بێ ناو شاری سلێمانیەوە بەڕاستی چونکە لە هێڵی یەکەوە ئەتوانین دامی ناو پرۆژه ئاوی سەرچنار بکەین کە ئەو کورتێنانە پڕکەینوانێ لە خێڵ یەکی دوکانەوە بەڕاستی لەبەرەوە هەتا گرفتی کارەبا بڕینمان نەبێ بۆ دیشکانمان نەبێ ئەتوانی تاویزی ئەو کورتێنانی سەرچنار بکەینەوە بەڕاستی ینی با دڵە ڕاوچی لە ناوەڵاتیا دروست نەبێ کە چەند ڕۆژەی ڕابردوو کە ئەو گرفتە تەکنیکیە دروست بووە ئیتر وابزانێ کەم ئاوی ڕووی لە شارەکە کردووە بەڕاستی باشە زۆر باز لە گرفتی کارەباکەی بۆچی گرفتی کارەباتان هەیە کارەبا پێکەنێرێکی سەرەکی پرۆژەکانی ئاو هەتا بانی ئاو دەبێ ماتۆڕە دەبێ ترومپا دەبێ کە کارەبا نەبێ کاری پێ بکەیت ناتوانیت تاوان بە هەمان شوێ چۆن چۆنی خواز لەسەر ئاو زۆرە سەر کارەباش زۆرە بەڕاستی لۆدێکی زۆر بۆ سەر محاویلەکانی دارەی کارەبا دروستە بێ دەبێتەوە کاری گەرمبوونی و ئۆتۆماتیکەکە ینی ئەو حاویلانەش تا حەدێک ئەتوانێ بەردەوام بێ کە گەرم بووە کوژێتەوانێ و بە سپاسەوە بەڕێوەبەرایەتی گشتی کارەبای سلێمانی هاوکارمانە لەو حاڵەتانە تیمەکانیان نێرن ئەگەر گرفت دروست ببێ کێشەکانمان بۆ چارەسەرەکان بەڵام زۆر جارە و گرفتانەش لە دەسەڵاتی نە بەڕێوەبەرایەتی دابشکردنی کارەبای سلێمانیە نە لە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی شایە بەڕاستی ئەمانەش پەیوەندیداریشن بە زۆر جار زۆر بەکارهێنانی هاونیشتمانی بەهۆی کارەباوە لۆدێکی زۆر دەچێتە سەر تۆڕی کارەباش بۆیە ئەو حاڵەتانە دروست دەبێت. ئەوەی تر یەک دوو مانگی تر پرۆژەی ڕووناکی دەگاتە هەموو گەڕەکەکانی سەنتەری شارەکان لە هەرێمی کوردستان ئەو گرفتە و کاتە نامێنێ کارەبای تر خەڵک نرخەکەی ئەوەندە بەرزە ڕەنگە نەتوانێت بەکاری بێنێ لەبەرەوە بەشیەوە کارەبا ئەمێنێتەوە کاک بەختیار لە گەڕەکەکاندا ئێستا چۆن ئاو دابەش دەکەن ئایا چەند ڕۆژ جارێ خەڵک ئاوی با بڵێن ماڵان چەند ڕۆژ ئاوی پێدەگا؟ بەدەر لەم چەند ڕۆژەی ڕابردوو بەڕاستی چەند ڕۆژە باسەکە لە 21 مانگە کە ئەمڕۆ لێدوان بۆ جەنابتان نییە 26 مانگ یعنی پێنج ڕۆژە لەو ڕۆژەی کە دەست بە پاکردنەوە کراوە ئەم چەند ڕۆژەی ڕابردوو باس ناکەین بەڵام خۆی لە حاڵەتی ئاساییە کە هیچ کێشەیەکمان بۆ دروست نەبێت بەڕاستی لە شکانی بۆری لە نەپچڕانی تەزووی کارەبا بە 72 کاتژمێر جارێک ئاو بەسەر گەڕەکەکانە دابەشەکرێت سێ ڕۆژ جارێک ئەویان پێ سێ ڕۆژ جارێیان پێگە ماوەی بەردانەوەی ئاوەکە چەنە؟ لە گەڕێک بۆ گەڕەک فەرقەکە بە پێی بەرز و نزمیەکانی ناو شاری سلێمانی شوێن هەیە دوو کاتژمێر بۆ دوو کاتژمێر و نیو زۆر شوێن هەیە سێ کاتژمێر هەشە لە سێ کاتژمێر تێ ئەپەڕێ بۆچی بۆی ئەو ماڵانی کە لە بەرزیان ئەگەر ئاوێکی کاتێکی زیاتر نی بە تۆڕی ئاوەکە ئەوانەی سەروتر وەک پێویست ئاویان پێناگا زۆر جارەوەیە کە گلەیی لای هاوڵاتی دروستە بێڵێ بۆ ماڵی فلانە گەڕێک یا فلانە شوێن ساعتە لێمە زیاتری هەبوو یان سا لێمە زیاتر ئەوەیە گرفتەکە دروستەکە کە لە ماڵە بەرزی و نزمی گەڕەکەکان جیاوازیەکە دروست جیاوازیەکە دروستەکە ئەگەر کاتێکی کەمتر بیوان ئەوانەی سەروتر ئەتوانین بڵێن مەغدورە بن. باشە زۆر جار باس لەوە دەکرێت لەنێو گەڕەکەکان دایانی کە ئاو بەردەدرێتەوە بە ساعتێک بە دوان تەنکی ماڵەکان هەموو پڕە بێ بەڵام ئیتر دەسەکرێ بە بەردەرگاشتن و بە فیڕۆدانی ئاوەکە و یان ئەم حاڵەتانە دەبینین هێشتا لە گەڕەکەکانە هەوڵدراوە چارەسەر بۆ بدرۆزرێتەوە. ئێمە تیمانەی بە بەردەوامی بەدواداچوون بۆ فیڕۆ نەدانی ئاوەکە بەڕاستی بەڵام بۆیە تیمەکان ئێمەش لەوانەیە بۆی تەقاعودیوانێک کەم بێتن بۆ کاری ئەوەی کە ئێستا حکومەت هەرێم بڕیارێکی دەرکردو ئۆتۆمبیل ناکڕێت بۆ بەڕێوەبەرایەتیەکان بەڕاستی ئەوەش خۆی لە خۆی گرفتێکی ترە. کارمەندتان زۆر خانەنشین بوو؟ 124 کارمەند لە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی خانەنشین بووە. 124 کارمەند؟ 124 کارمەند. چەند ماون کاک بەختیار؟ خۆی 1410 فەرمانبەرمان هەبووە بە کۆی گشتی باشە بە گرێبەست و بە هەمیشەییەوانێ بەڵام ئەو 124ەی بەداخەوە خانەنشین بوون بە تەمەنی درێژ ئینشەڵا بە هیوای ساغ و سەلامەتی و بە تەمەن درێژی و باقی تەمەنیان بە خۆشی بەڕێ بکەن ئیتر ڕیتمی ژیان هەر بەو شێوازەیە سوڕی ژیان بەو شێوازەیە کاک بەختیار باسێک لە ئەوە بکەین یعنی هاوڵاتیان دڵنیابن لەوەی کە سێ ڕۆژ جارێ ئاویان بۆ بەردەدرێتەوە لەم هاوینەدا لە ڕۆژانی ئایندەدا هەتا گرفتمان بۆ دروست نەبێت بەڵێ بە بەردەوامی لەسەر ئەو سێ ڕۆژ جارەی خۆمان بەردەوامین. باشە لە چەند ڕۆژی ڕابردووە یعنی زۆر جار لێرە و لەوێ وێنەی بەنداوی دوکان دەبینین لە سوچێکەوە هەندێک ئاو کەمی کردووە ئەمە هەر لەم بەرنمەیە بەڕێبەری گشتی بەنداوەکانی هەرێممان بانگ کرد با بڵین قسەمان کرد گفتوگۆمان لەگەڵیدا کرد ئاماژەی بۆ کرد هیچ گرفتێک نییە بۆ وەتایبەت ئەم ساڵ و ساڵی ئایندەش یانی بەنداوەکە ڕاستە بڕی داهاتی ئاوی کەم بوو ئەمساڵ، بەڵام هیچ گرفتێک نییە بۆ بەنداوەکە. بەڵێ بەدڵنیایی بەتایبەت بۆ ئاوی خواردنەوە هیچ گرفتێکی نییە، هەرچەندەوە پسپۆڕی برایانی بەڕێزمە لە بەنداو وەکو گرفتی ئاوی خواردنەوە و ئەوانە ئاوی خۆیان بەرەیە نەوانێ بەڕاستی ئێمە هیچ گرفتێکمان لەگەڵ بەنداو نەبووە و و بڕی ئاوی پێویستیش هەیە بۆ ناردەکردنی ئەوەی کە ئەمێنێتەوە لێرە توانای پەمپەکانی ئێمەیە کە توانیان چەند هەیە هەناردەکردنی ئاو بکەن. پەمپەکانی ئێوە چۆنە؟ تۆرباینەکان چۆنە؟ کۆنن، تازەن، یعنی چاکاریان تیاکەن؟ بەڵێ چاکسازیان بە بەردەوامی تیا ئەکرێ، بەڵام ئەوەیە پارچەکانی بەردەست نین لە وڵاتە، زۆر جار پەنا بەین بۆ وڵاتانی دراوسێ بۆ دروستکردنی پارچەیەک، ئەمانەش کاتی وێ، پەمپێک کە ئەکوژێتەوە کەمێ بێتەوانێ هەناردەکردن کەمەکە. چەند پەمپمان هەیە لە سلێمانی؟ پرۆژە تا پرۆژە فەرقی پرۆژە تا پرۆژە. لە پرۆژەی هێڵی دوکانی دوو 56 پەمپمان هەیە. 56. بەڵام بەداخەوە دەوری 22 دانەیان لەم کاتەیە تێک چووە، بەڵام تەندەرمان بۆ کردووە، چاوەڕێی ئەوەین کە بەڵێندەریش وەری گرتووە کە دابینی بکات و بۆی بتوانین چارەسەری ئەو گرفتەش بکەین. باشە چاکێکەنەوەی تازە ئەکڕن؟ لە چاکردنەوە نەوەستاوین و تازەش ئەکڕین. پمپێک بە چەنە؟ ینی بۆی هاوڵاتی هەندێک زانیاریش هەبێ لەسەرەوە کاتێک کە دەڵێن پمپێک شکاوە ئیتر نەڵێ پمپێک چییە خۆ شکاوە بۆ ئێمە ئاو نایەت ینی پمپمان هەیە بای ملیۆنێ دۆلارە، پمپمان هەیە بای 700 هەزار دۆلارە و ئەم پمپانەش شتێکی بەردەست نییە لە بازاڕەکانی ناوخۆی و حتا بازاڕی جیهانیشە ستاردەر ستاندەرد نییە، یعنی بڵێ تایپێک وەکو مزەقێکی ماڵان ئەچم بەم کیلۆواتەیە بەوە نە توانای بەرهەمێنانی ئیکڕم، ئەمانە special order یان پێڵێن، یعنی بە تایبەت دەبێت داوار کرێ دروست بکرێ. باوەڕ فەرمونون لەگەڵ کۆمپانیایەکی ئەمریکی تیمەکانمان و نیژنەکانمان خەریکی دیزاینکردن بۆ کڕینی ئەو پەمپانەی کە باسم کرد بە دوو مانگ بۆ سێ مانگ هێشتا هیچ وەکێکیان ناوینەتێ بە تەمان تیمیشیان بێن سەردانی پرۆژەکەی ئاوی دوکان بکەن بۆی دوابڕیاری لێ بن بۆ دیزاینکردنەکەی ئەمە تەنها دیزاینکردنەکەی ئەجا دروستکردنەکەی چەنی پێچێ لای بەڕێستان دیارە ماوەی شتر لە مانگی حوتا ئەچینە پشووی ئەوروپا بە ئامەچنە پشووانێ بۆ ماوەی دوو مانگ توانای بەرهەمێنانی کارگەکان کەمەکە کە ئێمە لە ئێستەش order ی کەین دڵنیا بە لەو دوو مانگەیە وەکو وەستانێک نیمچە وەستانێک ئەو کارگانە ئەوەستن. لە وڵاتانی دراوسێ نییە؟ لە وڵاتانی دراوسێ ناتوانم بڵێم نییە، ئەویش هەرەبێ order بکرێ و دروست بکرێ خاص. ئەبێ دیزانەکەی بێتەوە بۆ دروست وەکو دەڵێن بەڵام quality بۆ quality فەرقیە quality دەڵێن لە سین سەری هار و مار هەیە و داوای بکەی بە ماوەیەکی زۆر کەم هەر شتێکی بێ بۆ دروستەکەن یعنی هەوڵتان نەدا مفاتەحەی ئەوێ کۆمپانیاکانی ئەوێ بکەن؟ بەڵێ لەگەڵ یەک دوو کۆمپانیاش قسەی ئەوەمان کردووە بەڵام لە ڕووی quality یەوە تا ئێستا دڵنیاییەکی تەواومان وەرنەگرتووە بەڕاستی پمپێک وەک باسم کرد کە نرخەکەی چەنە ناتوانانی بۆ فەترێکی زەمەنی کەم بیکڕی مزەخێکی ماڵان نییە بڵێ فرێ بەسم لێ عادەتەن ئەوان لای ئەوان وا باوە دەوترێ شتیەوان بە هەرزانتر یعنی بەراورد لەگەر شتەکە ئەمریکی بێ ئەوروپی بێ ڕەنگە بە نیوەی نرخەکە بە مواسەفاتی زیاتریشەوە بەردەستی بخەن بۆت. وەک بە بەڕێزت ڕاگەیان تا ئێستا ئەو دڵنیاییەمان وەرنەگرتووە بۆ ئەو پەمپانە بەڵێ بە دڵنیاییەوانێ دەستی کار لەو شوێنانە ئەرزانترە و ئێمە گوێبیستی ئەوە بووین کە ئەو کارگەی کە ئێمە تەعاملی لەگەڵاکەین کە ئەمریکیش بن بەڵام بەشێکیان لە سین بکەنەوانێ ئەگەوە بکرێ بۆ ئێمە بە دڵنیایی کاتێکی کەمترمانەوێت باشە بێینەوە سەر نوقتەی گرنگ بەلای هاوڵاتیانەوە کێشەی بێئاوی بۆ هاوڵاتیانی گەڕەکەکانی سلێمانی دروست نابێ؟ هەتا ئەم بەروارە نەخێر. هەتا ئەم بەروارە نەخێر. دڵنیایی دەدەن بە هاوڵاتیان لە ئەم چەند مانگەش کە هاوین لە ڕێیە کێشی ئاویان بۆ دروست نەبێ ئێمە دەزانین ینی هەرگیز هاوین وەکو زستان یا وەکو وەرزەکانی تر نابێ بەڵام ئەوەی کە هاوڵاتی ناچار نەبێ ئاو بکڕێت. وەک سەرەتا باسم کرد توانای بەرهەمهێنانی پڕۆژەکانمان سنووردارە. باشە. سنووردارن. بەڵام لە هاوینا پیداویستی هاوڵاتی بۆ بەکارهێنانی ئاو زۆر زیاتر ئەبێ. ڕاستە. لە هەمووی گرنگتر لە هەمووی یعنی کە ئەبێ بە گرفت بۆ هەموو هاوڵاتیەک بەکارهێنانی موبەڕیدەیە. باوەڕ فەرموون بەکارهێنانی موبەڕیدە ڕێک تەقسیم دووی ماڵەکە ئەگە زیاتر بەکار نێنێ کەمتر بەکار نایەنێ. ئەمەی کە ئەڵێ ئاوەکە بەشم ناکات بە بەراورد لەگەڵ زستانە ئەوەیە بەکارهێنانی موبەڕیدە و تەبعەن حەوشە شۆرین و خۆشۆرین بەداخەوە کاک بەختیار کێشەکە ئەوەیە تۆ پرۆژەی ڕووناکی split بەکاربێنی ئەبێ مانگانە 500 600 هەزارە بۆیەتەوە گەر split هاوڵاتیەکە پەنا بۆ مبەریدەکە بەکار ئاو بەش ناکە ئاو بەش ناکە بەڵێ بەڵام بۆ ئەمەش ئەوە نەبێ ئەم بەڕێوەبەراتیە پلانی نەبێت و لە پێش منیشەوە کە بەڕێوەرێن بەڕێوەبەرایەتی بم هەنگاو نراوە بۆ دروستکردنی پرۆژەیەکی سێیەم بۆ شاری سلێمانی و خۆشبەختانە ڕەزامەندەکانی دراوە دەرسە و دیزانی بۆ کراوە بەڵام ئەوەی کە مێنێتوانێت ئەکەوێتە کوێوە هێڵی سێمی هێڵی سێم هێڵی سێم هێڵی سێم بۆ شاری سلێمانی بۆ ئەوەی بتواندرێ ئەو کورتێنانەی کە ئەبێ ئەو پێداویستەی هاوڵاتیەتی بۆی پڕکاتەوانە ئەمیش موافقەی دارایەکەی یعنی تەخسیسکردنی بودجەکەی ماوە کە چۆن چۆنی ئەو بودجەی بۆ دابین کرێ و کە ئێمە دڵنیایی بین بەو کەسی کە یە بۆمان جێبەجێەکە چونکە ئەوان هەچ بەڵێن دەرێ هەچ کۆمپانیایەک بێت متابعەی بودجەکەیەکە کە چۆن و بودجەی بۆ خەرجەکرێ ئێمە ژەمانوێ لە لایەنی پەیوەندیدار دڵنیایی بودجەکە وەربگرین دوا پرسیارم بە ئەزمموی خۆ دەمە چەنی پێچێ ئەمڕۆ بچێتە باری جێبەجێکردنوانێ دوو ساڵی ئەوێ دوو ساڵی ئەوێ گەر ئەمڕۆ بچێتە باری جێبەجێ کاک بەختیار دەستان خۆش بێ سپاس سپاس زۆر سپاس بێ لەگەڵمان زۆر سپاس بێ.